الدعوة الى الاصلاح لا الافساد، بانگەوازی خەڵکی بکەین، نەسیحەتی خەڵکی بکەین، نەسیحەتی وڵات و قەومی خۆمان و بە سەرکردە و بەبێ سەرکردەش، مەبەستمان ئیسڵاح بێت، مەبەستمان چاکسازی بێت، نەک فەسادی نانەوە لەسەر زەویدا. ئەمەش هەر لە قسەی شوعەیب وەرەگیرێت کە ئەیفەرموو، وما ارید ان اخالفکم الی ما انهاکم عنه ان ارید الا الاصلاح ما استطعت وما توفیقی الا باللە علیه توکلت و الیه انیب. ئیسڵاحش بە موحافەزەکردن بەسەر دینی خەڵکیەوە، بەسەر ماڵی خەڵکیەوە، بەسەر نەفسی خەڵکیەوە، هەوڵی بدەین ئەمن و ئاسایش پەیا بکەین بە ئیسڵاح نەک بە فەسادی. هەموومان بگەڕێینەوە بۆ سەر دەعوەی پێغەمبەران، بۆ سەر مەنهەجی پێغەمبەران کە مەنهەجی ئەوان هەر ئیسڵاح بووە. بۆیە شوعەیب سەلامی خوای لەسەر بێ هەوڵی ئەوەیە دا کە ئیسڵاح بین لە بەین خۆت و خوای پەروەردگارە، وإلی مدین اخاهم شعیبا. قال یا قوم اعبدوا اللە ما لکم من الە غیره، ئەی قەومەکەم عیبادەتی خوا بکەن بە تاک و تەنها، هیچ خوایەکی ترتان نییە بە حەق بیپەرستن و هانای بۆ بەرن و تەوەکولی لەسەر بکەن و پشتی پێ ببەستن و هاواری پێ بکەن، ما لکم من الە غیره. تەوحید و قەدەغەکردن لە شرک ئەمە خۆی لە خۆیدا ئیسڵاحە، وە هەروەها بانگەوازی پێغەمبەران بە عیلمە، بە زانستە، نەک بە خورافەت و بە خەو و بە خەیاڵات، وام بیست و وایان وت و وا ئەڵێن، ئەبێ بە عیلم بێت، چونکە خوای پەروەردگار کاتێ باسی شوعەیب ئەکا ئەفەرمێت، یا قومی ارایتم ان کنت علی بینە من ربی، لەسەر بەینە بی، وان هذا صراطی مستقیما قل هذه سبیلی ادعو الی اللە علی بصیرە، لەسەر بەسیرە کە ئەبێ بانگەوازی بکەی بۆ لای خوا بە عیلمەوە، کەسێ عیلمی پێ نەبێت ناچار هەڵسێ بڕوا بە توهمەکردن و ئەگەر خەڵک لە دەوری نەمێنێت بە بوهتان کردن و بە قسەی پڕ و پوچ. دینی پێغەمبەران دینی عیلمە و دینی تەوحیدە و ئەبێ ئیخڵاسمان هەبێت بە دڵسۆزی کاتێ بانگەوازی ئەکەین بۆ لای خوای پەروەردگار، ئەوش ئەوە وەرەگیرێ هەر لە قسەی شوعەیبەوە کە خوای گەورە ئەفەرمێت، وما اسئلکم علیه مالا ان اجری الا علی رب العالمین وما اسئلکم علیه اجرا ان اجری الا علی رب العالمین، هیچ ئەجر و پاداشتم لە ئێوە ناوێ ئەی قەومەکەم، ئەجر و پاداشتی من لە لای خوای پەروەردگارە. وە ئیش بکەین. بەو عیلمە ئەبێ ئیش بکەین، ولا ارید ان اخالفکم الی ما انهاکم عنه، من نامەوێ ئەی قەومەکەم شتێ لە ئێوە قەدەغە بکەم دوای بڕۆم خۆم بیکەم. اتامرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب افلا تعقلون، چۆن ئەبێت ئەمر بە خەڵکی بکەیت و خۆت تیاتا نەبێت، بە خەڵک بڵێی ئەوە حەرامە و خۆت بڕۆی ئەنجامی بدەی. لا تنه عن خلق وتأتی مثله عار علیک اذا فعلت عظیم، نەهی لە ئەخلاقێکی ناشرینەکەی نابێ خۆت تیاتا هەبێت، وابێ ئیش بەوە بکەین ئەو کەسانەی کە بانگەوازخوازن کاتێ قسە ئەکەن کاتێ دەعوە ئەکەن ئەبێ ئیش بە عەمەل ئیش بە عیلمەکەیان بکەن و کردەوەی پێ بکەن. ئەمە هەمووی وەرەگیرێت لە قسەی شوعەیبەوە، خسوسەن ئەو کەسانەی کە کێشان و پێوانە ئەکەن، لە خوای گەورەو میهرەبان بترسێن، الا یظن اولئک انهم مبعوثون لیوم عظیم مثل وقوفک یوم العرض عریانا مستوحشا قلق الاحشاء حیرانا والنار تلهب من غیظ ومن حمق ومن حنق علی العصاة ورب العرش غضبانا اقرأ کتابک یا عبدی علی مهل فهل ترى فیه حرفا غیر ما کان لما قرأت ولم تنکر قراءته اقرار من عرف الاشیاء عرفانا نادى الجلیل خذوه یا ملائکتی وامضوا بعبدی عصا للنار عطشانا المجرمون غدا فی النار یلتهبوا والمؤمنون في دار الخلد سكانا أقول ما سمعتم وأستغفر الله العظيم لي.